وەڵای شتەکان بە عام لە هەموو خواردن و جلوبەرگ و پێداویستی مناڵ و ماڵ هەموو شتەکان گران بوو. پێشتر گران بوو، هەر فەترەیەکە کە دۆلار بەرزە شتە گران بووە، بەڵام ئێستا بە عام لە ڕەمەزانە شتەکان زیاتر گران بووە. تەنانەت دوکانی بۆ دوکانیش فەرقیە، لە جارێ لە دوکانێکا شتێک ئەکڕی شتە خواردەوە دوو قاتە، یعنی هیچ کۆنترۆڵی بازاڕ نەکراوە. سعرەکان هەمووی زۆر زۆر بەرزن بە عام. بڕوا بکە شتێک کە شووی بەرکەی دوو جار ناگرێت، تەنها جلی مناڵ جلی گەورە نەوەڵا هیچ کوالێتیەک نیە لەناو بازاڕە، شتەکان بە عام باشیش نین و گرانیشن. ناڵێم بە عام، ئەزان لە جەژنە خەڵک زیاتر شتی پێویستە، خەڵک میواناری زۆرە بێ، شتەکان زیاتر بەرز بۆتەوە بە عەکسی جارانەوە وەڵا گرانترە. وەڵاهی بێ قانونیە خۆ شتەکە عام بە دیارە یانی کەس ئاگای لە بازاڕ نیە، کەس ئاگای لە ناڵێم شتومەکەکان نیە، تەنها ئەڵێ لە مارکێتەکان بۆ مارکێتە فەرقیە خواردن، تەنها لە میوە فرۆشەکان بۆ میوە فرۆشەکان فەرقی هەیە، لەبەرئەوە کۆنترۆڵی بازاڕ نەکراوە. خەڵک هیچ کە شتەکە هەرزان بێ خۆ خۆی بە عام دیارە شت هەرزان بێ، ئێستا جاران شتێک ئەکڕی بڕوا بکە جلێکی مناڵی بچووک ئێستا دەڵێ 30,000 35,000 20,000 یعنی شتێکی بەسیتی بچووکە بۆ ناو ماڵ بەکارێنی هیچ نییە وەکو جاران، جاران بە حەوت بە هەشت بە دە قاتێکە کڕ بۆ مناڵ، ئێستا من سەوام کرد زۆربەی شتەکان لە سەرووی پانزەوە بوو، یعنی شتی بچووک بچووک. هەموو شتەکان دووقات چۆتە سەری بۆی جەژنەوە خەڵک زیاتر ئەیکڕی پێویستیەتی و مەجبوریەتە ئەوانیش زیایەکەنە سەری. بەڵێ زۆریش هەیە لەبەر ئەوەی خەڵک ئەم مانگە وەکو هەلێک بەکار ئەهێنێت زیاتر شتەکان گرانتر ئەکەن لەبەر ئەوەی خەڵک ئەزانن خواستی لەسەرە و خەڵک هەر مەجبورە بیکڕێت شتەکان بە گران ئەفرۆشن. خۆ مانگێکی زۆر زۆر موبارەکە و خێرە و خەڵک ئەبوایە دەستی تیا فراوان بوایە و شتی بە هەرزان بفرۆشتا بەڵام لەم کاتەیا نازانم خەڵک ئەوە بە هەلێک ئەزانێت شت بە گران ئەفرۆشێ. وەڵاهی پێم وابێ هەچ کەسەو بە خواستی خۆی نرخی داناوە گینا وانەبوایە هەمووی وەکو یەکە بوو ئەچی لە شوێنێک گەڵێ بەونەیەوە چیتە شوێنێکی تر گرانتر ئەیکڕیت. وەڵڵای تر هۆکارەکەی بڵێم چیە ئەو هۆکارەکەی هەر ئەگەڕێتەوە بۆ حکومەت. بەخوا هەش بێت چاودێرەکە خۆ ئەڵێن هەیە و ئەشچن بەڵام چاودێرەکە هیچ نیە. ئەو زۆر و گرانیەی کە ئێستەکانە هەیە هەموو بۆنەکان وایە بۆ نەورۆز هەر وایە بۆ جەژنی قوربان وایە بۆ جەژنی ڕەمەزان وایە هەموو بۆنەیەکی ئێمە هەمی باجەکەی بەس فەقیرەیە. بەس باجەکەی فەقیرە یا لەبەر ئەوەی شتەکان گرانەکەن مەجبوریشن خەڵک پێویستی پێیەتی هەر ئەیکڕێت. سە بۆ نمونە ئێمە خۆمان چوینەتە دوکانێک دوو پارچەمان کڕیوە ئیتر سعرێکی زۆریان لەسەر داناوە لەوەش دەچێ شایانی ئەو سعرە نەبێ ئەو دوو پارچە جلەکە من کڕیومە بۆ مناڵەکان. زۆریان لەوەچی هەمووشیان نەبێ ئیتر ئەکەوێتەوە سەر ویژدانی ئەو کەسە خۆی. ئێ بە تەئکید هەمووی ئەگەڕێتەوە سەر بەشی زۆری ئەگەڕێتەوە سەر حکومەت چونکم ڕەقابە و شتیان نییە لەسەر بازاڕ. ئێ وەڵاهی باوەڕ ناکەم ڕاست بێت چونکم ئەگەر ڕاست بوایە لێپرسینەوە هەبوایە وەنیە ڕۆژانە سەردانی بازاڕیان کردایە سعریان وەرگرتایە تابعەن خەڵکیش ئەگەر ترسێکی هەبوایە لە حکومەت وەکو شتێ چۆن غەرامێ شتێکیان لەسەر بوایە ئەوانیش نەیانەتوانی بەو شێوەیە نرخ کەن زیاد کەن گران کەن. وەڵاهی تەبعەن بۆ هەژار تۆزێ قورسە ئەی وەنیە بەشی زۆری خەڵکی کوردستانی خۆتەزانی هەر ژیان و وینی داهاتی هەر لەسەر موچەیە ئیتر موچەش ئەوە حکومەت خۆتەزانی ئاوا موچە ئەیات ئیتر ئەوە تر خۆتەزانی وەزعی کوردستان چۆنە. وەڵاهی بەڕەئی من پێویستەکا حکومەت ئیتر دەرهینەکا ئەڵێ بچێتەوە بەخۆیا لێپرسینەوە لە خەڵک کات ئینجا وەزعی موچە خۆران باش کات ئیتر ئەو ئیش و کارە هەر نیە ئەگەر هەرچی موچە خۆر نەبێت تەبعەن ئیتر ئەو ئیش و کارە گەڕێتەوە سەر بڵێین چۆن ئەڵێی کرێکاری و ئەم شتانە. پرۆژە و شتە هەمووی وەستاوە، خزمەتگوزاری هەمووی وەستاوە. وەڵڵا فەقیر و فەقرا زەرەرمەندن هەمووی داماوە هەمووی فەقیرە هەمووی نەبوونە هەموو شتێکە بێ مەعاشیە گرانیە هەموو شتێکە خواردن جلوبەرگ هەمووی گران بووە وەڵا هۆکاری ئەمە بۆ بێ مەعاشێ گەڕێتوو بۆ فەقر و فەقرا فەقر و فەقرا هەمووی داماوە بێ مەعاشە و بێ کارە و بێ کاسبێ بۆ ئەگەڕێت. ئەرە وەڵا هەقەیە چاودێری بێ لە بازاڕا بکەوێتە سەر دوکانەکان بڵێ گرانی خۆ دوکانەکانیش کرێ کرێ دوکان ئەدەن هەقیانە مەسروف ئەکەوێتە سەریان کرێ دوکان ئەکەوێتە کرێ کارەبا ئەکەوێتە سەریان ئەوەی کە حەرەسیە گرێ کرێ ئەکەوێتە سەریان خۆ یانی ئەوش نیە بە ئەوان کە کاڵاکان نێرن لەوێ بە گران نێرن لێرەش بە گران بیفرۆشن. ئەرەوەڵا بێ هەرزانتر بێ چونکە مانگی ڕەمەزان زۆر زۆر گەورەیە تا چاو لە فەقیرۆیە خوایش چاوی لە تۆوەوی.